خۆشەویستان ئێمە جوانترین سڵاوتان لێبێ لە هەر کوێکن هیوادارم هەمووتان لەش ساخ و هەروە تەندروست بن ئازیزان ئێمە وەک دەزانین هەمومان ئاگاداری هەواڵەکان و ڕاگەیاندنەکانین کە ڤایرۆسی کۆرۆنا لە ئێستا بەداخەوە کە زیاتر تەشەنەی سەندووە و هەروە لە هەڵکشاندا لە لە ڕووی ژمارەی توشبوون و هەروە حاڵەتەکانی مردنیش بەم ڤایرۆسە کە ئەیبیستین بەداخەوە کە بەو شێوەیە بەڵام ئێمە بۆ ئەوەی ئەم حاڵەتە زیاتر پەرە نەسێنێ یاخود ڤایرۆسی کۆرۆنا زیاتر تەشەنە نەسێنێ با خۆمان پابەندی ڕێنماییەکان بین هەر هەموومان سیستەمی خۆپارێزی تاکپارێزی پەیڕەو بکەین بۆی بەدوور بین بۆی خۆمان و خێزانەکانمان و یاخود ئەو کەسانەی کە خۆشمانن و لە چواردەورمانن بیان پارێزین واتە خۆمان ئێمە ئەتوانین ڕێگر بین لە زیاتر تەشەنەسەندنی ئەم ڤایرۆسە ئازیزان ئێمە بێگومان وەک دەزانین کە ئەو کەسانەی کە تووشی ڤایرۆسی کۆرۆنا ئەبن بە دوو شێوە واتە بەشێک لەو کەسانەی کە تووشی ڤایرۆسەکە بن نیشانەکان یاخود ماکەکان و حاڵەتەکانیان سووکترە، بە پێچەوانەوە هەندێک کەسیش هەیە کە بەداخەوە نیشانەکانی ڤایرۆسی کۆرۆنا لەسەری بە قورسی دەرەکەوێت وەک دەزانین کە تووشی تەنگە نەفەسیە بن یاخود تووشی سەرئێشە و کۆکەیەکی توند دەبن بێگومان ئەمانە کە کاتێک ڕوو لە نەخۆشخانەکانەکەن و پشکنینی ڤایرۆسی کۆرۆنایان بۆ کرێت کە هەڵگری ڤایرۆسەکەن بە چەند مەرحەلەیەک کە داخڵی نەخۆشخانەکان ئەکرێن واتە ئەو کەسانەی کە حاڵیان زۆر خراپە نیشانەکانیان لەسەر قورسە ڕەوانەی بەشی چاودێری ورد دەکرێن بۆیە ئێمە ئەمڕۆ ئەپرسین کێن ئەو کەسانەی کە داغڵی بەشی چاودێری ورد دەکرێن یاخود کێن ئەو کەسانەی کە پێویستیان بە جیهازی هەناسەدانی دەستکرد هەیە و هەروە بارودۆخی نەخۆشەکان بە شێوەیەکی گشتی چۆنە؟ وەک دەزانین کە کۆمەڵێک پرسیار لە لای هاوڵاتیان لەم بابەتە لەم ڕووەوە دروست بووە. بە میوانداری دکتۆر بڵند گۆران تاڵەبانی کە پسپۆڕی بێهۆشکاری و هەروا چاودێری وردە پێکەوە ئەمانە گفتوگۆکەین و هەروا دکتۆر بڵند تەواوی زانیاریمان ئەداتێ لەسەر بەشی چاودێری ورد و نەخۆشەکانی ئەو بەشە. دکتۆر بڵند بەخێر بێیت. زۆر سپاس بۆ بەرنامەکەتان. زۆر سپاس بۆ ئێوەش. با پرسیار وەڵامی پرسیارەکە بەوە دەست پێ بکەین ئایا کێن ئەو نەخۆشانەی کە داخلی چاودێری ورد دەکرێن ئێمە هەر نەخۆشێک کە لە نەخۆشخانە لای ئێمە داخڵە بێ ئێمە بە چەند قۆناغێک تێپەڕێ ئەگەر بێت و نەخۆشەکان ئێمە ئێمە پۆڵێنێکیان بۆ بکەین قۆناغ بە بەپێی قۆناغی نەخۆشیەکان ئەو ئێمە گروپ یەکەم ئەو گروپێک کە نەخۆشەکان هیچ ماکێکی نەخۆشیان نییە واتە نەخۆشەکە تەنها فەحسی کۆرۆنای بۆ کراوە یاخود بەرکەوتی لە هەڵ لەگەڵ کەسێک هەبوو و تەنها فەحسەکەی پۆزەتیڤە ئەمان ئەم کەسانە ڕێژەی ئەو کەسانە زۆرە کاک دکتۆر؟ بەڵێ ڕێژەی ئەو نەخۆشانە خۆشبەختانە تەبعەن زۆرە لە لایەکەوە کە ماکیان کەمە بەڵام لە لایەکەوە مایەی دڵخۆشی نییە چونکە لەوانەیە هەڵگر بێ و ماکەکەی نیشانەکانی دەرنەکەوێ و بەڵام بیگوازێتەوە بە بێ ئەوەی خۆی بزانێ یانی ئەمە ئەمە دوو لایەنەیە لایەنێکیان ئەوەیە کە بۆ سەحەتی نەخۆشەکە خۆی خۆشبەختانە کە ماکی نییە بەڵام لایەنە خراپەکەی ئەوەیە کە هەڵگرە و نازانێت و لەوانەیە نەخۆشەکە بگوێزێتەوە کە ئەمە لایەنە خراپەکەیانە بەداخەوە. گروپی دووەم ئەو گروپانەن کە نیشانەکانیان زۆر بە کەمی تا دەرەکەوێت واتە کەسەکە تایەکی لێت کۆکێکی کەمی تا دروست دەبێت سەرئێشەیەکی تا دروست دەبێت ئەم نەخۆشانە دووبارە ئێمە ئەتوانین لە ماڵەوە کەرەنتینیان بکەین و چارەسەری پێویست وەکو چارەسەری بەکو بۆ سەرێشە و تاکە پاراسیتۆڵیان بینێ ڤایتامین سی و چەند چارەسەرێکی تر هەیە بیاننێنێ و نەخۆشەکە لە ماڵەوە خۆی خۆی کەرەنتین بکا سەردانی کەس نەکا کەس سەردانی نەکا و چارەسەر وەربگرێت بەڵام ئێمە لەبەر ئەوەی تێکەڵاو بوونی ئەم لەگەڵ نەخۆشەکانی ترا ناچار ئەمانە داخڵەکەین لە نەخۆشخانە کە خۆی لە زۆربەی زۆری وڵاتانی جیهان پێویست ناکا ئەم نەخۆشانە داخڵ بکەیت تەنها لە ماڵەوە بە تەلەفۆن ڕۆژانە چەند جارێک تەلەفۆنیان لەگەڵاکەن و پزیشکی GP یاخود ئەو پزیشکەی کە چەند پزیشکێکی تایبەت تیمێک وەکو تیمێک ئەمانە ڕۆژانە لێپرسینەوەیان لێکەن ئەگەر هاتوو حاڵەتەکانێک بەرەو خراپتر بڕوا ئەم نەخۆشانە ئەیانهێنن بۆ نەخۆشخانە و چارەسەری زیاتریان بۆکەن گروپی سێم ئەو گروپانن کە کە داخڵی خەسەخانە بن یا سەردانی خەسەخانەکەن و نەخۆشەکان ماکەکانیان توندە بۆ نمونە تایەکی زۆر بەرزی لێ کۆکەی زۆری هەیە تەنگە نەفەسی هەیە بۆیە ئەم گروپە ئێمە هەموو کات کە سەردانی نەخۆشخانە بکە ئەمانە ئەبێ داخڵیان کەین بەپێی پرۆتۆکۆلی WHO بەپێی پرۆتۆکۆلی چارەسەری کۆرۆنا کام نەخۆشانە داخڵەکەین ئێمە هەموو کات بە چارەسەری ئاسان دەست پێکەین واتە نەخۆشەکەی خێنە سەر ئۆکسجین بەڵام ئەو بڕی ئۆکسجینی کە بۆ یەکەینەوە بڕەکەی مەسەلەن 4 لیتر 5 لیتر ئۆکسجین لە دەقەیەکە ئایا بزانین ئەم نەخۆشە بەم 4 5 لیتر ئۆکسجینە بۆ ماوەی نیو سەعات ئۆکسجینەکەی کە ئێستا ڕێژەکەی بۆ نمونە لە سا هەشتا لە خوێنیە ئەبێ بە نەوە ئەبێ بە نەوە پێنج ئەگەر هاتوو ڕێژەی ئۆکسجینەکە بەرزەوە تا ڕادێکی زیاتر ئێمە لە مەرحەلەیە نسبەی ئۆکسجینەکە بەرز ناکەینەوە چکەمانەیە بە کەمترین ئۆکسجین نەخۆشەکە وەزعی باش ببێت چونکە بەم لەم حاڵەتە ئەگەر هاتوو نسبی ئۆکسجینەکەی کە بۆ نەخۆشەکەمان کردوتەوە بۆ ئۆکسجینە کەمە. وەزعی باش بێ مانای وایە ئەم نەخۆشە لە مەرحەلەیەکی خەتەرا نییە ئێمە دڵمان خۆشە بێ کەواتە ئەم نەخۆشە کاردانەوەی هەبوو بەرامبەر بە چارەسەرەکە و توانیمان لەم مەرحەلەیە ڕای بگرین جۆری دووەم نەخۆشەکەیت ئۆکسجینەکە بۆی ئەەکەینەوە نسبەتێک 5 لیتر 6 لیتر بەڵام ببینین نەخۆشەکە ئیسیجابەی نییە ناچار بۆی زیاکەین هەنێ جار تاکو دە لیتر و لە زۆرترین حاڵەتە هەتاکو 15 لیتر ئۆکسجین بۆ نەخۆشەکەکەینەوە لەم مەرحەلەیەشە ئەم نەخۆشە هەر نسبەی ئۆکسجینەکەی ئەگاتە سەر و 85 84 85 هەتاکو نەوە ئەگەر بگاتە مەرحەلانە ئێمە هێشتا لەم نەخۆشە chance مان هەیە ئەمەلی ئەمەلێکیمان هەیە کە ئێمە ئەم نەخۆشە هێشتا زووە ناخێنە ژێر جیهازەوە بگەڵ متابعەی حاڵەتەکانی تریەکەین وەکو پەستانی خوێن و لیانی دڵ و شتەکانی ترگە هەتو هەمووی بۆ باش ببێ تەنها بۆ ئۆکسجینە بێگومان چارەسەری کۆرۆناکەوکو خۆی وەرەگرێ بەڵام باسی چارەسەری ئۆکسجینەکە باسەکەین بەڵێ ئەگەر هاتوو نەخۆشەکە ڕێژەی ئۆکسجینەکەمان بەرز کردەوە هەر هاتوو هیچ ئیسیجابەیەکی نەبوو ینی نەخۆشەکە هیچ کاردانەوەیکی نەبوو ناچار ئێمە چین بۆ بەشی دووەم بەشی بەشی سێهەمی چارەسەرەکەمان عفو کە ئەمە چارەسەرێکی ئەتوانم بڵێم تۆزێک قورسە هەم بۆ نەخۆشەکە هەم بۆ ستافی پزیشکی کە ئەو چارەسەرە بۆ نەخۆشەکەکە پێڵێن چارەسەری بە ئامێری دەستکرد یاخود هەناسەدانی دەستکرد ئەمە بە شێوەیەکی گشتی ئەکرێ بە دوو بەشەوە بەش یەکەمیان بریتە لە هەناسە جیهازی هەناسەدانی دەستکردەکە بەڵام لە ڕێی ماسکێکەوە بە شێوی قایشێکی تونگ لە دەموچوی نەخۆشەکە تونگ ئەیبەستین بەڵام نەخۆشەکە هۆشی بەخۆیەتی خۆی هەناسە ئەیات ئێمە ئەو ئۆکسجین لە جیهازەکەەوە لە ڕێی لە ڕێگەی پەستانێکی زۆرەوە ئەنێرین بۆ نەخۆشەکە چکە نەخۆشەکە کە ئێمە ئۆکسجینمان بۆ کردوتەوە لە 15 لیتر و هەناسەی کورتە ئەو بڕە ئۆکسجینی پێویستە ناگەتە ناو سیەکانی نەخۆشەکە هەتاکو ڕێژەی ئۆکسجینی خوێنی بەرزکاتەوە لەبەرو ئێمە چیەکەین بەم جیهازە لەژێر پەستانی زۆرە ئەم ئۆکسجینە ئەین بە نەخۆشەکە کە بڕێکی زۆرتر ئۆکسجین ئەگاتە سیەکانی و ڕێژەی بەرزبوونەوەی ئۆکسجین لە خوێنا ڕوو ئەیات کە ئەمە زۆربەی جارە نەخۆشەکان سوودی لێ ئەبینن. دوایی ئینە سەر باسی ماکەکانی کە بێگومان ئەمەش زعفاتی خۆی هەیە ئەگەر هاتوو ئەم نەخۆشە بیدات زۆربەی نەخۆشەکان بۆ ماوەی دوو ڕۆژ بۆ سێ ڕۆژ ئێمە لەسەر ئەمە دایانین ئەمەش دووبارە ئەبن بە دوو بەشەوە بەشێکیان ئەوەیە کە چاکە بنەوە باین بەمە چارەس بەم چارەسەرە چاکە بن و ئەیان گەڕینەوە بەشی دواوە واتە جیازەکان لێکەین و ڕێژە بەرزە ئۆکسجینەکەیان نینێ ئەمە گروپی یەکەمە گروپی دووەم ئەوەیە کە نەخۆشەکە چیتر بۆ ئەم چارەسەرش کاردانەوەی نییە یعنی ئێمە ئۆکسجینەکەمان بە جیهاز ئەینێ بەڵام هەروەکو خۆیەتی لەبەر خراپتریش بووە ناچارە چینە سەر مەرحەلەی دواتر کە مەرحەلەی هەناسەدانی دەستکردە کە لە ڕێی سۆندەیەکەوە لە ڕێی بۆری هەواوە ئەیخێنە ناو سیەکانەوە بەڵام ئەم کارە ئیتر هەناسەدانی نەخۆشەکە بە تەواوەتی ئەکەوێتە ژێر کۆنترۆڵی ئێمەوە واتە نەخۆشەکە خۆی هیچ هەناسەدانێکی نییە نەخۆشەکە خێنە ژێر بێهۆشکاری گشتیەوە لەو کاتەیە کە ئەم سۆندەی بۆ دانێ و تاکو ماوەیەک کە نەخۆشەکە وردە وردە ئێمە ئۆکسجین ئەی بە نەخۆشەکە لە ڕێی جیهازەکە و سەیری کاردانەوەی نەخۆشەکەکەین بەردەوام بێت لە ڕێی خوێنەوە ئێمە بڕی گازەکان لە خوێنی ئەم نەخۆشەیە بپێوین قۆناغ بە قۆناغ هەموو چوار سەعات جارێ هەموو دوو سەعات جارێک بزانین لە کوێ ئیستیجابەی هەیە و دوایەوەش لەسەر جیهازەکە ڕێژەی چڕی ئۆکسجین دیارەکەین دووبارە ئێمە بیدایەت لە زۆرەوە دەست پێکەین دوای وردە وردە هەوڵین بە کەمترین بڕی ئۆکسجین بتوانین ڕێژەی ئۆکسجینی خوێنی نەخۆشەکە بەرز بکەینەوە. نەخۆشەکانە ئەڕۆن لە ژووری چاودێری ورد و بەو شێوەیە وەکو خۆت کە زانیاریە کە دوو سێ جۆری هەیە بۆ شێوەیە چارەسەری نەخۆشەکان ئەکەن بە ئۆکسجین و هەروە هەناسەدانی دەستکرد. کاک دکتۆر ئەمەوێ بپرسم کە ئەو جۆرانەی کە باست کرد کە بۆ نمونە نیشانە هەیە بەڵام پێویستی بە ئۆکسجین نییە هەیە پێویستی بە بڕێکی کەم ئۆکسجین هەیە هەنێکیش هەیە کە پێویستی بە بڕێکی زۆر ئۆکسجین و پێویستی بۆ جیهازەیە کە ئۆکسجینی بۆ بێ هەنێکیش هەیە کە ئەکرێتە حاڵەتی بێهۆشکاری لەم جۆرانە ئایا لە ئێستایا توشبووانی کۆرۆنا زۆرن لا بەشی چاودێری ورد یعنی ئەمە جێ پرسیارە لای هاوڵاتیانیش کاک دکتۆر کایە بەشی چاودێری ورد چی تیاگرێ ئایا ژمارەی نەخۆشەکان لەو بەشەیە چۆنە؟ تاکو داتای ئەم بەیانیە ئێمە 26 نەخۆشمان هەبوو لە چاودێری ورد ئەو 26 نەخۆشە خۆشببختانە دوانزە نەخۆشیان کاردانەوەی باشیان هەبوو بۆ چارەسەرەکانی ئێمە کە ئەم نەخۆشانەمان ئێمە خستمانەوە قۆناغی پێشتر خۆی واتە خستمانە ژێر ئۆکسجینە زۆرەکەوە لەژێر جیهازەکە لامان برد بەشێکی تری نەخۆشەکانمان بەداخەوە ڕێژەیەک لە نەخۆشەکان ئەمری خۆیان کردووە لە دوێنێشەوە تاکۆسە بەڵێ سێ لە نەخۆشەکان کۆچی دواییان کردووە باقی نەخۆشەکان کە ماون ئێمە هەموویمان لەسەر جیهازی هەناسەدانی دەستکردەکە داناوە بەڵام نەک ئەو جۆرەی کە بێهۆشکاریە جۆری بێهۆشکار ئەوای کە بەبێ بێهۆشکاری واتە لە ڕێی ماسکە توندەکەوە کە لە دەمچیانەوە داناو ئێمە لەو نەخۆشانە بەداخەوە تەقوەقعەکەین پێنج بۆ شەشیان پێویستیان بۆ بێ بیان بچینە قۆناغی دواترەوە لەگەڵیانەکەیش هەناسەدانی دەستکرد و قۆناغی بێهۆشکاریەکە بەڵێ. زۆر باشە کەواتە کاک دکتۆر ئەتوانی بڵێن کە ئەو نەخۆشانی کە ئێستا لە بەشی چاودێری وردن وەک ئەوەی کە لەناو هاوڵاتیانە باوە کە دەوترێت کۆرۆنا تەنها تووشی کەسە بە تەمەنەکانە بێت یاخود ئەو کەسانی کە نەخۆشیێکی درێژخایەنیان لەگەڵە ئەنجا پێویستیان بە جیهازی هەناسەدانی دەستکرد یاخود ئۆکسجین هەیە ئێوە بێگومان لە ڕووە زانستی پزیشکێکەوە زانیارەکان لای ئێوەیە ئایا بەو شێوەیە کە لە بەرچاوی ئێوەیە ئەم ئەم ڕووداوانە ڕوئەیە پەیوەندی بە تەمەنەوە هەیە پەیوەندی بە نەخۆشی درێژخایەنەوە هەیە؟ نەخێر ئێمە ئەو ئەو ئەمانی ئەم هەڵەیە لە لای خەڵک ڕاست بکەینەوە کە ئەویش نەخۆشی درێژخایەن لەگەڵ کۆرۆنا زۆر نەخۆش زۆر لە کەس پرسیارەکە ئەڵێ فڵان کەس تەمەنی خوای کرد یا فڵان کەس مرد لەبەرەوەی نەخۆشی شەکری هەبوو ێ باشە کە کەسەکە نەخۆشی شەکری هەبووە بەڵام خۆ بە نەخۆشی شەکرە نەمردووە یا کەسەکە نەخۆشی زەختی خوێن زەختی هەبوو خۆ بە زەختەکە چەند ساڵان کەسە هەر نەخۆشی شەکرە و زەختی لەگەڵا بوو بەتاکید یانی خۆ ئێستا شەکرەی بەرز نەبۆتەوە تاکوو نەخۆشەکە مردبێ یاخود پەستانی خوێنی بەرز نەبۆتەوە کردبێتی بە جەڵدەی دڵ و نەخۆشەکە مردبێ بەڵکو بە کۆرۆنا مردووە یانی من ئەمێ ئێستا ئەو شتە لەلای خەڵک ڕاست بکەمەوە ئەو بیروباوەڕە هەڵەیە کە ئەڵێ وەڵا ئەمە لەبەرئەوەی کەسەکە شەکرەی هەبوو بۆیە کۆچی دوایی کرد نەخێر هۆکارەکە کۆرۆنایە ڕاستە ئەمە مەترسی زیاتر کرد بەڵام هۆکاری مردنەکەی کۆرۆنایە. هۆکاری ئێمە بێ ئەمە مردنەکەیە. بۆ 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 خەڵک ڕوون بکەینەوە تێبگەن کە ئەم بیر و بۆچوونە هەڵەیە، وەڵا ئەم نەخۆشە نەخۆشی درێژخایەنی هەبوو بۆیە کۆچی دوایی کردووە. ئەمە زۆر زۆر گرنگە لای خەڵک بۆ بۆ خەڵکی ڕوون بکەینەوە. دووەمین شت بە نسبەت بە نسبەت تەمەنەکانەوە ئێمە بەداخەوە نەخۆشمان هەیە تەمەنی 43 ساڵە هیچ پێشینەی نەخۆشی نییە و جگەرە کێشیش نییە و لەژێر جیهازی هەنا کەسێکی جیهازی تەندروست هەناسەدانە بووە. کە کەسێکی تەواو تەندروستە. کەواتە ئەمە ئەوە دەرەخا کە ئەو بیر و بۆچوونە پێشوو کە تەنها بە تەمەنەکان ئەگرێتەوە بێر و بێچوونە ڕاست نییە، بەڵکو کەسانی تەمەنی گەنجیش ئەگرێتەوە، نەخۆشمان هەیە 60 ساڵە و هیچ پێشینەی نەخۆشی نییە، کەواتە ئەو ئەوە لە پێشترا بوو ئاو ئەوترا تەنها ئەو کەسانی کە نەخۆشی درێژخایەنیان هەیە لەوانەیە بچنە ژێر جیهاز و هەناسەدانی دەستکردەوە، نەخێر نەخۆشی گەنجیش ئەگەر زۆرە نەخۆشەکە زۆر بە قورسی بگرێ و پێویستی بە هەناسەدانی دەستکردیش هەبێ. و ئەگەر نەخۆشی درێژخایەنیشی لەگەڵا وەکو زەختی شەکر و نەخۆشەکانی دڵ، ئەمە ڤایرۆسی کۆرۆنا بۆتە هۆکاری مردنی هۆکاری نەخۆشەکە مردنەکە کە ڤایرۆسی بارودۆخی وا کۆرۆنایە خراپ بووە. نەک نەخۆشە درێژخایەنەکە یانی حەزەکەم ئەمە هاوڵاتیان زۆر بە جوانی لەم قسەیە تێبگەن یانی کەسەکە شەکرەی هەیە گەر تووشی کۆرۆنا نەبێت لەوانەیە دە ساڵی کە بژی بەڵام کۆرۆناکە هۆکاری مردنەکەیە یانی ئەمە ئەبێ بۆ خەڵک ڕوون بکەینەوە و تێبگەن ئەمە زۆر گرنگە. بەڵێ دکتۆر باسی ماکەکان یاخود ئەو کاریگەریانەی کە ئەو کەسانەی کە ئەخرێنە ژێر هەناسەدانی دەستکردەوە دواتر ئەو کەسانە کە ئەگەر بارودۆخیان یاخود تەندروستیان باش بووە ئا هیچ کاریگەریی خراپ لەسەر ئەم کەسانە جێنیان لەسەر سیەکانیان کۆئەندامی هەناسەدانیان؟ بەڵێ ئێمە بە تاکید ئەمە دووبارە کە باسی ئەوە کەین ئەم نەخۆشانە کە خوێنژە هەناسەدانی دەستکردەوە ئایا مەبەستمان گروپی یەکەمە کە لە ڕێی ماسکەکەوە یا مەبەستمان گروپی دووەمە لەژێر بێهۆشکاریەکەوە چون ئەمانە دوو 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 ڕێگای جیاوازن ئەو گروپیان کە خوێنە سەر ئەوەی کە لە ڕێی ماسکەکەوە بە بڕێکی لەژێر پەستانی زۆرە ئۆکسجینانەی ئەم گروپە ماکەکانیان زۆربەی زۆری کاتەکان لە کاتی چارەسەرەکە ئێمە ماکەکانیان بە چای خۆمان نەبینین بۆ نام کەسە کە لە ڕێی ئەم ماسکە بەکارێنێ بەردەوام دەمی وشکە بێ کەواتە کە بەردەوام دەمی وشکە بێ ناچارە بێ زوو زوو ئاو بخواتەوە یەکێک لە ماکەکانی کە زۆرجار نەخۆشەکان پێی ئیزعاجە بن بەشێکی تر لە ماکیکانی ئەم نەخۆشە لە بە لەبەری ئۆکسجین لە ڕێی پەستانی زۆرە زۆر جار سەرئێشە لە نەخۆشەکانا دروست دەکا جۆری سێیەم ئەم ئۆکسجین لە ژێر پەستانی زۆرا کەین بە نەخۆشەکان زۆر جار ئەبێ بەهۆی برینداربوونی پەردەی سیەکان و کۆبوونەوەی هەوا لە سیەکانە ئەمە کە یەکێک لە ماکەکانی ئەو ئەو حاڵەتەیە و چوارەمین شت کە ئەمە لە هەمویان مەترسیدارترە بەڕای من ئەم ماسکە کە ئێمە لە دەموچاوی نەخۆشەکە بەستین بە تونگی ئۆکسجینی نیە لە دەوروبەری ماسکەکەوە ئەو ئۆکسجینە ئەو ڤایرۆسی کۆرۆنایە بڵاوکاتەوە لەو شوێنایە کە ئەو کەسە تیا چارەسەر ئەکرێ کامەش کە ئەمەش مەترسی بۆ ستاف و بۆ دکتۆرەکانی کە لەو چواردەورە ئیشەکەن زۆر زۆرە بێ کەواتە ئەمە زۆر زۆر گرنگە کە لە ماکەکانی جۆری یەکەمیان کەوتمان و کۆمەڵێ ماکی تریش هەیە بەڵام من ئەم چەندانەیەم بۆ باسکردن بێنە سەر گروپی دووەم ئەو گروپی کە ئەخەنە سەر بێهۆشکاری گشتیەوە ئەو گروپەکە خێنە سەر بێهۆشکاری گشتیەوە ئەمان ماکیان لە گروپی یەکەم زۆرترە بێ لەبەر چەند هۆکارێک ماکی گرنگترین ماک کە ئێمە زۆر هەستی پێەکەین بەتایبەتی لە نەخۆشەکانی کۆرۆنا کاتێک کە بێهۆشکاری بۆ نەخۆشەکانەکەین پێشەوەی سۆندەی هەناسەدانی دەستکردەکەیان بۆ دابنین زۆربەی جار نەخۆشەکان تووشی وەستانی دڵە بن یعنی تەحەمولی بەنج عامەکە ناکەن کە ئێمە لە ڕێی ئەوە بتوانین سۆندەکەی بۆ دابنین کەواتە یەکێکی تر لە ماکە هەرە خرا هەرە مەترسیدارەکانی بەداخەوە ئەوەیە کە نەخۆشەکان تەحەمولی ناکەن یعنی هەر پێش ئەوی جیازەکەی بخەینە سەر هەر بە بێهۆشکارە گشتەکە لەوانەیە نەخۆشەکە کۆچی دوایی بکات و تەحەمولی نەکات بەداخەوە جۆری دووەمیان ببوورە بریتە لە ئەو ماکەی کە لە کاتی کارەکە ئێمە ڕوە بۆ منە ئێمە ئەم نەخۆشە لە ڕێی. جۆرە جیهازێکی تایبەتیەوە پێڵێن laryngoscope کە ناو قوڕگی نەخۆشەکە دەرخێن و دوای لە ڕێی سۆندەیەکەوە چینە ناو کە لەوانەیە بریناری لە شوێنی لە شوێنی ئەو بڵێن شکانی دانی برینداربوونی قوڕگی و هەتا دوایی ئەمانە کە ڕووبە تەنانەت لە کاتی کارەکەیا کە ئێمە بۆ نەخۆشەکەیەکەین بەشێکی تر لە ماکەکانی ئەم نەخۆشیە بریتیە لە ئەوەی کە ئەم نەخۆشە کە ئەیخەینە ژێر جیهازەوە ئێمە ئیتر هەناسەدانی بە ڕێژەیەکی زۆر ئەخەینە سەر جیهاز ئێ بەهۆی لاوەزبوونی ماسولکەکانی هەناسەیانی نەخۆشەکە چونکە ئەو نەخۆشەکە تا ڕادێک لە بارێکی پشوایە ماسولکەکانی لەشی لە باری پشوایە و جوهدێکی ئەوتۆ ناکە ئێمە لە ڕێی جیهازەوە ئەبێت ئۆکسجینی بینێ ئەمە یەکێکی ترە لە ماکەکانی ئەم ماکێکی تری ئەم نەخۆشە بریتە لە برینی ناوجێ یاخۆ برینەسۆ کە نەخۆشەکە لەسەر پشت پاڵەکەوێ بۆ ماوەی چەند ڕۆژێک کە ئەمێنێتەوە احتیمال لە ئەو شوێنی بەشی خواروی پشتی کە زەختی لەسرە بە ئاسانی برینی تا دروست ببێ ئەمێکیش ترە لە ماکەکانی ئەم حاڵەتە بەشێکی تریان لە ماکەکانی بریتە لە چۆنەتی خواردن بیان بەم نەخۆشانە چکە گروپ یەکەم کە ماسکەکەی هەیە ئێمە توانین دو سەعات جارێک لای بەرین پێنج دەقە کاتی بینە نان بخوا بەس ئەم گروپە ئەومان نییە هیچ مەجالێکی تیا نییە. لەبەر ناچار یا بێت لە ڕێی سۆندەی لووتەوە خواردنیان بینێ یا جۆرە پێکهاتەی تایبەتی لە پرۆتین و لە چەوری و لە کاربۆهیدراتە کە لە ڕێی cannula وە ئەیانێنێ بە central line ڕێگایەکی تایبەتیە ئەمەش دووبارە ئەبێ بەهۆی پوکانەوەی ماسولکەکانی لەشی ئەم نەخۆشە بەرزبوون یا دابەزینی ڕێژەی شەکر لە نەخۆشەکە. هەموو ئەم ماکانە نابێتە هۆی ئەوەی کە نەخۆشەکە بەرگە نەگرێت و کۆچی دوای بکا؟ بێگومان ئەم ماکانە ئەگەر هاتوو لەم لەم ئەم ماکانەش تێپەڕی دووبارە ئەو جیهازی تەنەفوسی سناعی کە بەکارمان هێناوە لەوانەیە خۆی ببێ بە هۆکارێک بۆ گواستنەوەی ئەم بۆ بۆ گواستنەوەی جۆرە ڤایرۆس و بەکتریای تر بۆ نەخۆشەکە ئەمەش دووبارە کە پێڵ ventilator associated pneumonia واتە ئیلتیهاباتی سیەکان بەهۆی جیهازی هەناسەدانی دەستکردەوە کەواتە ئەمە زۆر زۆر گرنگە ئێمە جیهازی هەناسەدانی دەستکرد ئەو فریاد ڕەسە نییە کە هاوڵاتیان لی تێگەیشتون چکە لە زۆربەی وڵاتانە لە باشترین حاڵەتا کە نەخۆش خراوەتە ژێر جیهازی هەناسەی دەستکردەوە وەکو ئیتاڵیا وەکو فەڕەنسا وەکو وڵاتانی تر لە دە نەخۆش 8.5 یعنی نزیکەی نۆ نەخۆش کۆچی دوایی کردو یەک نەخۆشیان لە ژێر جیهازی هەناسەدانی دەستکرد. کاریگەری ئەونە خراپە لەسەر نەخۆشەکە ئێوەش خوازیارن کە هیچ نەخۆشێک پێویستی بە جیهازی هەناسەدانی دەستکرد نەبێت بەتایبەت ئەو جۆرەی کە باست کرد بخرێتە حاڵەتی بێهۆشکاری و هەروە بارودۆخی ئەونە خراپ بێت کە ئەمە زیاتر کاریگەری نەخۆش لەسەر نەخۆشەکە زیاتر بەتاکید ئەمەش ئەتوانین بڵێن حاڵەتێکی ترە یاخود جوهدێکی ترە بۆ سەر نەخۆشەکە مەترسیەکی ترە بۆ سەر نەخۆشەکە ئەمەش یانی زیاتر ئەتوانی بڵێن کە load ێکی زیاتر ئەخاتە سەر ئێوەش واتە ئێوە زیاتر زۆر ماندوو ئەبن چونکێکم ئەو جیازە بێ بەدەست ئەم هەموو دوو سەعات سێ سەعات جارێک ئەو جیازە دووبارە check بکرێتەوە resetting بکرێتەوە لە ڕێی بڵێن ڕێژەی گازەکان لە خوێنی ئەو نەخۆشە ئێمە چەند سەعات جارێک وەریگرین و بەپێی ئەوە ئایا نسبەی ئۆکسجینەکان کەم کەینەوە ئایا زیای کەین ئایا ڕێژەی هەناسەدانی نەخۆشەکە ئەم ڕێژەی واتە بەردەوامی ئێوە بەردەوام چاودێری ئەبێ وەکو چاودێری پزیشکانی بکەین و ئەبێ بێهۆشکاری ئەبێ nurse ێک ئەبێ دکتۆرێک بەردەوام ئاگاداری یەک نەخۆش لەوانە بێ کەواتە ئەگەر بێت پێویستە بەڕاستی ڕۆڵی پزیشکانی بێهۆشکاریش یانی بەرز بنرخێنین ڕاستە کۆمەڵێک پزیشکی زۆر بەڕێزن کە لە پسپۆڕە جیاجیاکانە بەڵام ڕۆڵی پزیشکانی بێهۆشکاریش وەکو کاک دکتۆر باسی کرد لە بەشی چاودێری وردە کە بە بەردەوامی 24 سەعات چاودێری نەخۆشەکان ئەکەن کە ئەمان خوازیارن کە هیچ نەخۆشێک پێویستی بە جیهازی هەناسەدانی دەستکرد نەبێت. کاک دکتۆر باس لەوە کرا کە لە ماوەی ڕابردووە کە ژمارەی ئامێری هەناسەدانی دەستکرد لە کوردستان واتە ژمارەیەکی مەحدودە لە نەخۆشخانەکانە لە کوردستان و بێگومان لە هەموو شارەکان. بێگومان ئەمەش کە پرسیاری لای خەڵک دروست کردبوو کە بۆچی ژمارەی ئەم ئامێرە هەناسەدانانە زیاد ناکەن کە بێتە هۆی ڕزگارکردنی زیاتری ئەو کەسانەی کە تووشی ڤایرۆسی کۆرۆنا بن و حاڵەتەکانیان بەو شێوەیە بەڵام وەکو خۆت باست کرد کە ئەمە نابێتە فریادڕەسێک و ڕزگاربوونی نەخۆشەکان. بەتاکید ئێمە یانی با بێین ئەگەر هاتوو دوو ئیختیارمان لە بەردەستا بێ ئێمە با بێین ئاسانەکان هەڵبژێرین وەک لە قورسەکان یانی ئاسانەکان ئەوەیە کە خەڵک خۆپارێزی بکا نەگاتە ئەو حاڵەتە وەکو لەوەی ئێمە بێین خەسەخانە دروست کەین و ئێمە بێین جیهازی ئامێری دەستکرد زیا بکەین ئەی باشە بۆ نەیین نەخۆشەکە لە بیدایەتەوە ڕێگری لێ بکەین ئەوە ئاسانتر نییە؟ چونکە وەک وتم ئەگەر بگاتە ئەو حاڵەتە ڕێژەی مردنەکەی زۆر بەرزە کەواتە جیهازی هەناسەدانی دەستکرد فریادڕەس نییە ئەو ڕێژەی کە ئێمە هەمانە بۆ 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 شاری سلێمانی ئەو ڕێژەیە کەم نییە چونکە ئێمە هیچ نەخۆشێکمان نییە بیخێنە سەر ئەو جیهازە بۆ ماوەی مانگێک بمێنێتەوە تاکو ئەو جیهازە ئەگەر پێویستمان بوو بۆ نەخۆشێک تر نەتوانین بەکاری بێنین. بەڵێ. لەبەرئەوە ئەمە زۆر گرنگە خەڵک لەوە تێبگا کە ئێمە ڕێژەی هەناسەدانی دەستکردمان لەوە نەقسمان نییە، بەڵکو نەقسی ئێمە لە لە خۆپارێزی خەڵکەوەیە. هۆشیاری تەندروستی هۆشیاری لەلایەن تەندروستی خەڵکەوە هاوڵاتیان. یانی من لام سەیرە هەنێک کەس تا ئەم دەقەیە باوەڕی پێی نییە ئەڵێ ئەڵێ کۆرۆنا تەلەفۆنم بۆ ئەکا درۆیە. ئەڵێ دکتۆر بڵند ڕاستە کۆرۆنا هەیە؟ یانی زۆر بە قەناعەتەوە کە یاخود بڕوای بەو ڕێژە مردنە نیە بە ڤایرۆسی کۆرۆنا کاک دکتۆر وەک دەزانین هەموومان لە تۆڕە کۆمەڵاتیەکان و لە سۆشیال میدیا و ئەو هەواڵانەی کە لە ڕێگەی ڕاگەیاندن و هەروە وەزاری تەندروستیش بڵاو ئەکرێتەوە خەڵک یانی بەداخەوە کە ئەم ڕێژە مردنە هەیە بە ڤایرۆسی کۆرۆنا بەڵام خەڵک ئەبینین لێستا وەکو گاڵتە پێکردن یاخود زۆر بە ئاسایی بارودۆخەکەی وەرگرتووە کە بێگومان ئەم بارودۆخەی تێکەڵی کۆمەڵێک کێشە و بارودۆخی تری کە کردووە کە ڕاستە ئەم کێشانەش مەوجودن لە لە کۆمەڵگای و هەروا لە وڵاتەکەمانە بەڵام ڤایرۆسی کۆرۆنا هی ئەوە نییە کە بە ئاسایی و هەروا وەکو گاڵتە پێکردنێک سەیر بکرێت. بەداخەوە یانی ئەتوانم بڵێم کۆرۆنا لە وڵاتی ئێمە تێکەڵ بە ئەجندای سیاسی، ئەجندای دینی و کۆمەڵێک شتی تریش کراوە بەداخەوە کە نابێ کە ئەمە نەخۆشیەکە بەدەرە لەو شتانە بەدەرە لەوەی کە ئەمە نەخۆشیەکە و پەتایەکە و هاتووە تووشی خەڵک بووە یانی بەڕای من زۆر لام سەیرە کەسانێک بێت لەسەر تەلەڤزیۆن بە خەڵک بڵێ بڵێ وەڵا ئەمە کۆرۆنا وجودی نییە یانی ئەم قسەیە مەسولیاتە لەسەر ئەم کەسە ئێستا من بێم لێرەوە ئەبێ قسەیەکەکەم من مەسولم لەم قسانەی خۆم کە ئیکەم ئەبێ ئەو کەسەشی کە یەتە لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکان یا لە کەناڵەکەی و لە لە هەر شوێنەکە و قساکە بێ مەسئول بێ لێی ئەبێ لێپرسینەوە بکرێ بەڕاستی چونکە تۆ هەنێ جار هەواڵی ناڕاست بڵاوەکەیتەوە لەوانەیە کۆمەڵێک خەڵکی زۆر بە گوێی ئەو کەسە بکەن یا ئەو قسەیە لەو کەسە وەرگرن و کاریگەری ئەبێ کاریگەری هەیە لەسەر ئەم سەر تەندروستی گشتی یانی ئەمە شتێک نییە پەیوەندی بەو تاکەوە هەبێ ئەم کەسە هەواڵێکی ناڕاست بڵێ ئەگەر تایبەت بێ بەخۆی کێشە نییە ئەمە تایبەتە بەخۆی و هەواڵەکە ناڕاستە بەڵام تۆ هەواڵێکی ناڕاست بڵاو بکەیتەوە کاریگەری لەسەر تەندروستی چەند هەزار کەسێک ببینێت و چەند هاوڵاتیەک هەبێت کێشەکە ئەمە لێرەیە یانی من زۆر جار ئەڵێم ینی حەقە داواکاری گشتی و هەنێک حاڵەتی تر بۆم حاڵەتانە بێرە سەر خەت و نەهێڵن هیچ کەسێک ینی تەنها سەرچاوە ئەوە بێت کە خەڵک لە وەزارەتی تەندروستیەوە ئەمە وەرگێت دووبارە ئەمە یانی لەوەوە سەرچاوەی گرتووە بەداخەوە کە متمانە لە بەینی هاوڵاتی و دامودەزگاکانی حکومەتا نەماوە. بەداخەوە. یانی هاوڵاتیان لەوانەیە ئەوەنەی گوێ لەو شەخسە بگرن ئەڵێ یانی ئەوەنە پەیمانی و لەوانەیە شت بڵاو کرابێتەوە کە ناڕاست بێت لەلایەن مەسەلەن دامودەزگاکانی حکومەتەوە یا لایەنەکانی ترەوە کە ئەمە ببێ بەهۆی کەمی متمانە لە بەینی هاوڵاتی و لە بەینی کاک حکومەتا. دکتۆر زیاتر کێشەی بێ مووچەکەی ڕاستە یانە کە پەیوەندی نییە بە ئیختیساسی بەڕێزتەوە بەڵام ئەوەی کە هەموومان وەکو هاوڵاتی لەناو ئەم وڵاتە ژیان ئەکەین زیاتر خەڵک کێشەی مووچە و دابەشکردنی مووچەی تێکەڵاوی ڤایرۆسی کۆرۆنا کردووە ئێوەش ئەمە کە باسی بارودۆخی خۆشتان کەم وەکو پزیشکان و دکتۆرە بەڕێزەکان و کارمەندانی تەندروستیش کێش بەدەر نین لەو کێشەیە بەڵام ئێوە شەو ڕۆژ وەکو سەربازی ون ئێوە کارەکانی خۆتان بەڕێیەکەن. یانی بە تاکید یانی ئێمە ئێستا load ی ئێمە لەگەڵ پێشترا زۆر زۆری فەرقە یانی ئەو جوهدەی لەسەر پزیشکان هەیە بەتایبەتی ئەوەی کە لە مەجالی ڕووبەڕوونەوەی کۆرۆنایە ئیشەکە مەبەستم ئەو فیئەیانە لەگەڵ ئەو کارمەندانەی کە لە چاودێری ورد و کە لە خەسەخانەی تاوارەکانە کارەکەن بەڕاستی ئەو جوهدە و ئەو ئەوەی کاوانەی کە نەبێ بەرز بنرخێنرێ یانی بە بەبێ موچە بەبێ هیچ دەرماڵەیەک بەبێ هیچ مەخەسەساتێک ئەم کەسانە لەم شوێنە لەم لە مەترسیدارترین نەخۆشیە یانی ئێستا هەر دام و دەزگایەک ئەو تاڵێ هەم دام و دەزگایەک کە کۆرۆنای تیا بڵاو بێتەوە داخرێ بۆ بە نمونە پەرلەمانی کوردستان بۆ منە کۆ کۆ کوێ بەڵام نەخۆشخانەکان داناخرێ بەڵێ کۆرۆناشی تایە عیلاجی شەکرێ کە مەترسیە بۆ سەر خۆشتان کە مەترسیە بۆ سەر خۆمان کاماتەمە زۆر گرنگە ئەبێ ئەبێ ڕۆڵی ینی کارمەندانی تەندروستی و ڕۆژ ڕۆڵی پزیشکان ئەوانەی کە لە کۆرۆنا داوامەکەن بەبێ مقابل بەبێ هیچ شتێک بەبێ دەرماڵی بەبێ هیچ موچێک بەرز بنرخێنرێ و داوا لە هاوڵاتیان ئەکەین وەکو حکومەت هاوکاریمان ناکا وەکو حکومەت چاوی لە خەڵک نییە با ئەوان چاویان لە ئێمە بێ بۆی بتوانین ئێمەش چارەسەریان بکەین چونکە بەڕاستی ئەگەر ڕێژەکە زۆر زۆر بێت ئێمەش لەوانەیە لە هەموو کەسێک توانایەکی مەحدودی هەیە یان ئەگەر بێت و لە توانای ئێمە بەدەر بێ ئەو کاتە ڕێژەی مردنیش زۆرە بێ. باشترین ڕێگاش تەنها خۆپارێزیە. بە تاکید خۆپارێزیە چونکە ئێمە دایما ئێمە ئێمە ئەبێ دەرگای یەکەم دابخەین وەک لە دەرگای دووەم و دەرگای سێیەم کەواتە دەرگای یەکەم لەم نەخۆشیە خۆپاراستنە ئێمە ئەوە ئەگەر ڕێگەیە بگرین لەبەرەوە نەخۆشی توشبوونمان کەمە بێت نەخۆشی پێویستی بە جیهازی تەناسەدان دەستکردمان کەمە بێت نەخۆشی مردومان کەمە بێت کەواتە زۆر گرنگە ئێمە لە یەکەم خەتەوە گەر بێت ئێمە ڕێگری لێ بکەین ئەو کاتە پلە بە پلە ئەوانەی دواتر خوردە و دەخوایان کەم ببنەوە کەم ببنەوە. کۆنترۆڵیەکەی. زۆر باشە بە تاکید. کاک دکتۆر پێش بەرنامەکە باست لەوە کرد کە وەزارەتی سەحەی عێراق بڕیارێکی دەرکردووە کە هەموو نەخۆشێک کە سەردانی نەخۆشخانەکان ئەکات بەڵێ. ئیتر بۆ هەچ هۆکارێک بێ نەشتەرگەری بکا و هەروا پێویستی بە نەشتەرگەری کە بکات پشکنینی ڤایرۆسی کۆرۆنایان بۆ ئەکرێت. بەڵێ ئەمە ئەم ئەم بڕیارە تازە دەرچووە. بەڵێ ئەم بریارە تازە دەرچووە لە وەزارەتی سەحی عێڕاقیەوە کە کە بۆ دایرەی مەدینە طب و بەشی کەرخ و ڕەساف و ئەوانەی تر نێراوە ئەمە پاش ئەوەی کە چەند پزیشکێک بەداخەوە دوانیشان گیانیان لەدەستداوە کە ژمارەیەکی زۆر کادری طبی لە بەغا لە چ لە پزیشک لە کارمەندان تووشی نەخۆشی کۆرۆنا بوون. بۆیە بڕیاریان ناوە کە هەر نەخۆشێک کە داخڵی خەستخانە بکرێ و پێویستی بە بە ئەوانەی کە شکی کۆرۆنا لێکرێ بێگومان ئەوانە خۆیان تێستیان بۆ کرێ ئەو گروپەی تریان کە مەسەلەن بۆ نەخۆشی تریە بۆ خەسەخانە بۆ نە کەسەکە شکاوی هەیە بۆ نە کەسەکە تووشی ڕهۆڵە کۆرە بۆ بن کەسەکە تووشی برینی دوانزە گرێ بووە هەر حاڵەتێک لەم بابەتانە کە پێویستی بە نەشتەرگەریە لە پاڵ ئێمە پێشتر تەنها فەحسی ڤایرۆسیمان بۆم نەخۆشانە کرد لە پاڵ ئەوە ئێمە بین فەحسی کۆرۆنایان بۆ بکەین بۆچی بوو ئەوەی پزیشک و کارمەندانەکان ئەوانەی کە لە ناو نەشتەرگەری لە هۆڵی نەشتەرگەریەکان بۆی بێت و ئەم نەخۆشە یەکەم شت بۆ ئەوان نەگوێزێتەوە چونکە ئەمانە بن بە source ێک و نەخۆشەکە دووبارە بڵاوکەنەوە دووەمی شت ئەم کەسە خۆی ڕافقێکی لەگەڵە لانی کەم ئەم ڕافقە لەوانەیە ئەم کەسە هەڵگر بێ نەزانێ مڕافقەکەش هەڵگر بێت و بە ناو خەسەخانەیە بسوڕێتەوە ئەم نەخۆشە بڵاو کاتەوە کەواتە ئەوان لای خۆیان کردوانە بە ڕۆتین هەر کەسێک پێویست بە نەشتەرگەری بکە لەگەڵ فەحسی ڤایرۆسا کە ئێمە بۆ هەموو نەخۆشێکەکەین فەحسی ڤایرۆسی کۆرۆناشیان بۆ ئیزافە بکرێ بۆی ئەو ستاف و دکتۆرە پزیشکانەی کە لە ناو ساڵەکانی عەمەلیاتان هەم پارێزراو بن باشە هەم یانی ڕێگری ئەم لێ بڕیارەش بکرێت. یاخود ئەم ڕێکارەش لێرە جێبەجێ بکرێت؟ هیوادارم لێرەش بە جێبەجێ بکرێت چونکە شتێکی زۆر ڕێکارێکی زۆر باشە زیاتر. ڕێکارێکی زۆر زۆر باشە بۆی ئێمە بتوانین ڕێگری ڕێگری بکەین لە زیاتر لە ئەکات. لە تووشبوونی ستاف و پزیشکان چونکە بەڕاستی ئەگەر بێت و ستاف و پزیشکەکان تووش ببن ناچار بێ ئەوانیش کەرەتین بکرێن ئەی کێ بێت و چارەسەری نەخۆشەکانی تر بکا؟ کێشەکان کەواتە زیاتر ئەبن بێگومان ئاڵۆزتر کێشەکان ئەبن. زیاتر ئەبن ئاڵۆزتر ئەبن لەبەرئەوە هیوادارم لە کوردستانیش بیکەین بە ڕۆتین لانی کەم ئەو نەخۆشانەی کە یەنە ناو هۆڵی نەشتەرگەری و پێویستیان بە نەشتەرگەریە بتوانین لەگەڵ چونکە ئەو کاتەی کە دانراوە بەداخەوە ئێمە هەر نەخۆشێک کە فەحسی بۆ بکەین دوای 72 سەعات دەرەچێ یعنی ئێمە گەر بتوانین ئالەتێکی وامان هەبێ ئەم فەحسە لە خیلالی چەند سەعاتێکا دەربچێ یاخود خلالی بۆ ئەوەی ئەم نەخۆشە چکە پێویستە لە ماوەی دوو بۆ سێ سەعاتە نەشتەرگەریەکەی بۆ بکرێ ڕاستە. ناکرێ ئێمە ئەم نەشتەرگەریە دوا بخەین چاوەڕێی فەحسی کۆرۆنا بکەین دوو ڕۆژ سێ ڕۆژ هەتاکوو دەرەچێ گەر بەڵێ. بکرێت و ئالەتێک بکرێ لە کاتێکی زەمەنی کەما ڕێژەی ئەو هات و فەحسی ڤایرۆسی کۆرۆناکە بۆ نەخۆشەکە بکرێ و دیاری بکرێ ئەوە شتێکی زۆر زۆر باشە بێ. هیوادارین ئەو ڕێکارانەی کە یانی زۆر گرنگە بۆ ئەوەی کە زیاتر ڕێگری بکە لە تەشەنەسەندنی ئەم ڤایرۆسە لە کوردستان هەموو ئەمانە لەلایەن وەزاری تەندروستی کوردستانیشەوە هەمووی جێبەجێ بکرێت. دەستەکانت خۆش کاک دکتۆر زۆر سپاس بۆ تەواوی زانیارەکانت ماندوومان کردی هەمیشە لەش ساغ و زۆر سپاس تەندروست بۆ باش بیت. بەرنامەکەتان هیوادارم هاوڵاتیانیش دووبارە پابەندی ئەو نەخۆشیە پابەندی خۆپارێزی بن لە هیوادارین. نەخۆشیەکە لەبەر خاتری خۆشیانە لەبەر خاتری دایکیان لەبەر خاتری باوکیان لەبەر خاتری نەنکیان لەبەر خاتری کەسە ئازیزەکانیان چونکە لەوانەیە خۆی کەسێکی گەنج بێ و هەڵگر بێ هیچ نیشانەیەکی تیا تیا نەبێت و بە ئاسانی و نەخۆشیەکە بارودۆخەکە بگوێزێتەوە مەترسیدارە کە ئێوە شایەت حاڵی بە ئەو ئەو تاکید بارودۆخەن. مەترسیدارە و و کێش باوەڕی نیە من ئەتوانم بێت ئەیبەم بۆ خەستخانەی شەهید ئاسۆ و ئەیبەمە ژووری چاودێری وردەوە ئەترۆ نەخۆشەکان ببینێ. باشترین بەڵگە بۆی خۆی بڕوا بکات و بە هەردوو چاوی خۆی ببینێ وەکو کاک دکتۆر وتی هیوادارین کە هەموومان دان بەو ڕاستەیە بنێین کە ڤایرۆسی کۆرۆنا بوونی هەیە و هەروە هەر هەموومان خۆپارێزی تاکپارێزی جێبەجێ بکەین کە ئەوە لە ئێستا باشترین چارەسەرە کە پزیشکە بەڕێزەکانیش هەموویان ئاماژە بەوە کەن کە پێویستە خۆمان بپارێزین و ڕێنمایەکان جێبەجێکەین بە هیوای تەندروستێکی باش و لەشساخی بۆ گشت لایەکتان ئێوارێکی خۆش خواتان لەگەڵ.